عزیزان خۆشەویستان ئەو شەشەوێکی پڕ لە یادگاری و شادیە ڕێککەوتی پێنجی شەشی ساڵی 2022 کۆڕەکی دۆستانەمان پێکەناوە دانیشتێک دانیشتوین بۆ سازدانێکی خزیلانە بۆ ئەو دۆستە خۆشەویستانە کاکە شیڤانی بەلاشاوەی پێشکەشی دەکا بە کاکە سۆران چەمچەماڵی شوانە چەمچەماڵی مامە ئارەی حەول کاکە هێمن قەریە و کاکە مؤمین خۆشناوی خۆشەویست بەیادی مامفازل بەلاشاوەی خۆشەویست هەرچی فلم بەرداری ئەو بەرنامەی دەکە سەرشانی کامێرەوان کاکە بەڵێن پایتەختی دەست و پەنجە و ڕژەن کاکە هێمن مامەندی و دەنجی براتان ئامانجی زیبا شاد بێت. ئای فەرماندە شەید مراد کوردستان بۆی غەمبارە ئای فەرماندە شەید مراد کوردستان بۆی غەمبارە ئەو ڕۆژەی کە شەید بوو سەنزوو بوو بە ئێوارە هەموو خاچی کوردستان دایگرتە بوو پەژارە بەناق شەید کرا ئەو فەرماندە ناودارە و لە سەنگەری دوژمندا دەتگۆ دینگە و دیوارە بۆ مەرجی شەید مراد کوردستان تازیە بارە هاوار و دەعد و بێدات زەمانە سەنغەتدارە وەفای بۆ هیچ کەس نییە بۆ وایە ئەم ڕۆژگارە ژینی ئێرە و هایە خوایە سەجار هاوارە هەزار سڵاوی لێوێ با بۆی بڵێم ئەو جارە پایەدار بێ فازل دەیڵێمەوە دووبارە بۆ فازیلی بەلاشاوەی دەمێنێ ئەو یادگارە یادی شەید مرادی وا بۆی دەڵێم مەوزارە وا بۆی دەڵێم مەوزارە فەرماندە شەید مراد ماندی بوو لە حەیاتی 37 ساڵ بەردەوام بوو لە هەوڵ و لە خەباتی دڵسۆز و قارەمان بوو بۆ خاک و بۆ وڵاتی خاوە سێبرە شەید بوو نەهاتە دیاواتی لە پاش ئەو هەموو ساڵی ئەوە بوو بەسەراتی کوردستان بۆی غەمبار بوون خۆر ئاوە خۆر هەڵاتی بەرامبەر بەو ناقیەی چەند بێزارن هاوڵاتی فازیل بەلاشاوە یاخوا بمرم لە باتی شادی مام فازیلیا و ئەو گۆرانیەی خەڵاتی فەرماندە شەید مراد ئاسڵ نەبوو مرازی هەزار عیف و مخابن شەید بوو بە بێنازی بۆ کورد و بۆ کوردستان بۆ تەمای شانازی بە خوار لە خۆی جوان بوو فەرماندەی سەربازی تا ئەو کاتەی شەید بوو لای نەدا لە ڕێبازی خوایە ماڵ و منداڵی بژین بەسەر فرازی فازیل بەلاشاوە بالێم نەبێ ناڕازی یادی شەید مرادی نایڵێم بە وازی وازی فازیل بەلاشاوە لە نێو کوردستان شازی خوا ئەسڵ کامرازی فەرماندە شەید مراد ناوی هەردەم دەمێنێ هێنازە و قارەمان بوو شێ هەبوو بیوەستێنێ ناز ناوی ئازایەتی گەیشتا هەموو شوێنێ شیوەنی فەرماندەیە لە پشت دەرو بتوێنێ هیچ کەس بڕوای نەدەکرد قەدەر وای بەسەر بێنێ هەزار عیف و مخابن پیاوی ئەو هەنەمێنێ لە مەیدان و سەنگەردا شێ هەبوو بیبەزێنێ فازیل بەلاشاوە بەندە بەندە پێک دێنێ یادی شەید مرادی ئەو یادگاریە دەمێنێ